کاک تەڵعەت، ڕاستە بە هاتنت بۆ هەولێر ئاینت لێ ستێندرایەوە و ون بوویت؟ خۆی هەژاری بێ ئیمان بەڕاستی کارەساتە، چونکە سەبووری و سەلوای هەژاری، نەبوونی، یان ئەو جیاوازیە چینایەتیە، ئەو جیاوازیە داراییە کە هەستی پێ دەکەی لەگە خەڵکانی تر، بوونی ئاین لەوێدا زۆر پێویستە. لەبەرئەوەی لە ئاییندا جیاوازی ئابووری نابینرێ، جیاوازی چینایەتی نابینرێ، بەڵکو کێ بە دینترە ئەو دەیباتەوە. کەواتە بوونی دین لە کۆمەڵگایەدا، بە تایبەتی کۆمەڵگا ڕۆژهەڵاتییەکان، ئەم جیاوازیە چینایەتیانە خاپوورەکە، کە ئەمە شتێکی ئێجگار زەروور و دڵخۆشکەرانەیە بۆ ئەوانەی کە مەسەلەن نەهامەتی دەچێژن لە ڕووی چینایەتیەوە. من کە دێمە هەولێر، هەموو کەسێک کە لە شارێکی بچووک دێتە شارێکی گەورە تووشی ونبوونە بێ، لەبەرئەوەی شاری گەورە خۆت دەزانی چەندی خەڵک زۆرتر بێ ئیتر ڕەفتار زۆرترە، جۆری ڕەفتار زۆرترە، جۆری قسە زۆرترە، جنێوەکان زۆرترن، نوکتەکان زۆرترن، چاوەکان زۆرترن، کە لە شارێکی بچووشی وەکو مەخمور کە لەژێر کۆنتڕۆلی منایە و تەقریبەن هەموویان خزم و کەسی خۆمن، کە دێمە هەولێر تووشێ ونبوونە دەبم بەڵێ. لە سندوقەکەی تەنیشتت وێنەیەکی تێدایە، ئەگەر بتوانی پێشانمانی بدەیت و قسەی خۆت بکەیت. ئەمە وێنەی دایکمە، بێگومان لەوانەیە زۆر کەس ئەو ڕاستیە نەزانن کە دایکی من پێشمەرگە بووە و لە سەردەمی ڕژێمی بەعس چەندین جار بڕیاری دەستگیرکردنی بۆ دەرکراوە و چەند جارێک لە خوێندن دوورخراوەتەوە، تا چەند ساڵێکیش نیان هێشتووە ئەو کاتە لەبەرەوەی کە ڕازی نەبووە ببێتە بەعسی. دیارە ئەو کاتە وا بووە هەر کەسێک هەر قوتابیەک بۆی بچێتە کۆلێژ بخوێنێ یاخود خوێندن تەواوکات دەبواە ببێتە ئەندامی ڕژێمی بەعس یان ئەندامی حزبی بەعس، بەڵام دایکم بۆ ڕازی نەبووە، ئەوە بووە کە نەشی توانیوە هۆکار ینی بۆ بۆتە هۆکار بۆی کە نەتوانێت زانکۆ تەواو بکات تا ئەو ساڵانی دوایی، ینی ئەو ساڵانی دوایی چەند ساڵێک بەر لە ئێستانە نەوەتەکان زانکۆی تەواو کرد و خۆشبەختانە ئێستا بڕوانامەی ماستەریشی هەیە. ئەو وێنەیە ئەو کاتەیە کە دایکم وەکو یەکەم ئافرەتی کورد لە ڕەواندز دەچێتە سەر شانۆ و سرودێکی نیشتیمانی دەڵێت لە سەردەمی بەعس و هەر بەهۆی ئەو سرودە نیشتمانیەوەش بڕیاری گرتنی بۆ دەرکراوە. ئەوە بۆ ئەو کاتە باپیرم و ئەوان هەرچۆنێک بێت شاردوویانەتەوە فترەیەک، نەیانهێشتووە کە دەستگیر بکرێت.